هێشتا کورد مەترسی لە هەموارکردنەوەی دەستوری عێراق هەیە. هیچ گرێنتیەکی وەرنەگرتووە کە مافەکانی لە دەستوری تازە پارێزراو دەبێت. یەکێتی پەرلەمانتارانی کوردستانیش دەیەوێت ژوورێکی نیشتیمانی لە کەسانی نخبەی یاسایی و شارزای دەستور بە پاڵپشتی ڕێکخراو مەدەنیەکان دروست بکات بۆ ئەوەی ڕاو سەرنجەکانیان لە سەر مادەکانی دەستور بەلایەنە پەیوەندیدارەکانی هەرێم بدەن. بەتایبەتی ئەندامە کوردەکانی لێژنەی نووسینەوەی دەستور تێنەگەشتن لە مەوزوعە هەیە چونکە بە حەقیقەت ئەمان داوای دەستورەکەن و لابردنی دەستور و تەعدیلی هەمووی لەسەر بنەمایەکی هەڵەیە. مەسەلەن عادەتەن ئەبێ سەبەبی مەحقول هەبێ بۆ تەعدیلکردن. جارێ مەسلەی سڕکردن و لابردنی دەستور و گەڕانەوە بۆ حکومێکی تاگلایەنە لە بەرژەوەنی هیچ وڵاتێکە و هیچ ملەتێکان نیە. ئەو بیانوەی کە شیعە هەیەتی بۆ هەموارکردنەوەی دەستوری عێراق بەلای کورد و عەرەبی سونە پاساوی لاوازن، بۆیە ئەوان بە گومانەوە لە هەموارکردنەوەی دەستور دەڕوانن. پێیان وایە شیعە دەیەوێت بەو کارەی جلەوی دەسەڵات لە عێراق بگرێتە دەستور. مەزهەب و پێکاتەکانی تر فەرامۆش بکات. بەخۆی سەرەتا دەبێ ئەو بڵێن کێشەی عراق لە کەموکوریەکانی دەستورەکەیدا نییە، بەڵکو کێشەکەیەوەدا کە دەستورەکە زێبەجێ نەکراوەکو پێویست یان بە شێوەیەکی خراپ زێبەجێکراوە. دەستوری عراقی بە خۆی داوای هەموار دەکات لە مادەی 132. ئەو داواکاریش کاتی خۆ لەسەدا پێکاتەی سونە داوایان کردبوو، بەڵام ئەوەی ئێستا لە ئارادایە نە داواکاری سونێ نە داواکاری کووردا، بەڵکو بەشێک لە پێکاتی شیعە وە کۆمەڵێک لە دەنجی تندڕەوی ناو حزبە سیاسی شیعەکان و عەرەبیەکان دەمێکە کار بەوە دەکەن هەندێک مادەی دەستوری عراقی دەستکاری بکەن لەبەر ئەوەی ئەمەی کە لەم دەستوورەداهاتیە عراقی بەرەو دیموکراسەتی زۆرتر بردووە، عراقی بەرەو لا مەرکەزی بردووە، بەرەو فیدرالی بردووە. ئەوان پاشگەزن لەوە کار بۆ دەکەن کە عراقیشی مەرکەزی بە خۆت بگەڕێتەوە، پاشگەز بوونەوە لە لا مەرکەزیەتێک کە درا بۆ پارێزگاکان و هەرێمەکان. بۆیە هەموو پێکهاتە گسکەکانی غەیرە عەرەب با بڵێن نیگەرانیان هەیە لەم هەموارێکە لەو دەستوورە ئەکرێ لەبەرەوەی ڕەنگە مەرکەزیەت لە عێراق بەهێز بکاتەوە و ئەم تەوەجوهی کە ئێستا هەستی پێدەکرێت بەڕاستی لەگەر ئەوەدانیە کە عێراقێکی فیدرالی عێراقێکی کۆنفیدرالی بمێنێوەکو خۆی. بەلای شارەزایان بەهێزترین کارتی فشاری کورد بۆ پوچەڵکردنەوەی ئەو بۆمبانەی کە عەرەبە شیعەت لە هەموارکردنەوەی دەستور بۆ کوردیان داناوەتەوە، یەک گرتووی و یەک گوتاری کورد خۆیەتی. یەک دەنجی نەبیتن یاننی بە حەقەت ناگەینە نەتیجە لەبەرەوەی تەنان ئەگەر تەماشا بکەی ینی ئەگەر کەسێک هەبیتن یاخود کەسانێک هەبن ببنە زۆرینە لەو لژنەی دەستوریە، بیانوێ سیستەمی فیدرالی بگۆڕن یان بیانەوێ مافی گەری کورد کە لە دەستور داهاتەوە کەم بکەنەوە، ئەوە ئەوەختی بە پێی دەستور ناتوانن ئەگە ئەو یەکرە زیمان هەبێتندا لە کوردستاندا دکن. ماوەی چەند ساڵێکە لە سەردەستی سەرکردە هەڵپەرست و خۆویستەکان دۆخی عێراق بە جۆرێک تێکچووە و بەرەو ناسەقامگیری ئابووری و سیاسی و ئیداری چووە. گەندەڵی هەموو سێکتەرەکانی گرتۆتەوە. ڕەنگە هەموارکردنەوەی دەستوری عێراق تیماری ئەو دەردە کوشندانە نەکات کە عێراق تووشی بووە، بەڵکو تەنها ئیرادەی بەهێزی گەل بتوانێت چارەسەری ئەو کێشانەیە بکات. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.